وەڵای برا خۆیمان دایمە بیانوی حازریان هەیە بۆ ئەو کێشانەی کە بۆ خەڵکیان نێنەوانێ، ئەمان خۆیان دەستیان هەیە لە هەموو ئەتوانەڵم قەیرانەکانە، قەیران دروست دەکەن بۆی خەڵک مەشغوڵ بێت. دایمە خەڵک ئینسانێکی ئەتوان بڵم ئاسایی نەبێ و ئاسایی بیر نەکاتەوانێ، ئەم هەموو ناتەوە نەبینێ و نەتوانێ دەستخەنە ناو دەستیەکە و ناڕزایی دەربڕنەوەمانە. ئەمانە هەر ڕۆژە و قەیرانێک درۆکەن، هیچ پەیوەندی بەوە نییە کە خەڵک ئەمان خوانێ فرۆشتنەوە، شتەکان ئەفرۆشتنەوە، بە کارەبای ئەفرۆشتنەوە، بەخوا 2 ڕۆژێکە ئاوەکەش ئەفرۆشتنەوە، بۆی باشە ئەم ساڵ ئاو زۆرە. کاکە خۆ دۆش تا ئێستا هەر فێنکوهینە، پەیوەندی بە تەبرید بۆ دروست کرا، وڵاتان بۆ دروستەکەن. ئەم هەموو جیازی کە پێشکەوتوو کە هێتە ئەیەنە وڵاتەوانی و دیعای بۆکەن، ئەی بۆچی لێمانی مەنعەکەن لە هەمان کاتە؟ وەڵا یەکیان بنزین زۆر سەرفەکە، یەکیان کارەبا زۆر سەرفەکە. ئەمە چۆن شتی وابی؟ لە چ وڵاتێکاش مەزەلەی وا هەیە؟ کاکە ئەبێ خەڵک نیت و بیرکاتەوە، بۆ درۆیانە باوەڕ نەکات، تا کەی بۆ درۆیانە بەنجە بێت؟ گرانتنی بەنزین پەیوەندی بە خۆیانەوە هەیە، پەیوەندی بەوە نییە. هیچ شتێکیش لە وڵاتان نەبووە تا ئێستا، شەڕە شتێکیش نەبووە تا بەنزین گران بێ، خۆیان گرانیان کردووە. هۆکاری چی؟ هۆکارەکەی بەدەست خۆیانە، دوو کۆمپانیان، کۆمپانیای پارتی و یەکێتی، بۆ خۆیان بارۆزی خۆیان بەنزینە فرۆش، هیچی تر نییە. هیچ شەڕ و ئاش شتێک لە وڵاتی ئەمەیان نییە تا بڵێ بە هۆکاری ئەوە گران بەنزین گران بووە یان نەوت گران بووە. هۆکارەکەی ئەوەیە براکەم. تەبرید ئیلاقەی چییە بەسەرەوە؟ تەبرید ئیلاقەی چە؟ خۆیان وای لێکەن. هیچ پاساوێ نییە بۆ بەنزین زۆرە، هەموو شتێ زۆرە، هەموو شتێک زۆر زۆریشە و بەزی تر خۆیان واگرانەکەن. نازانم، درۆیە، پەیوەندی بەوە نیە. ڕۆژی تەبرید تایوەرە تەبرید داگریستانەوە پەڕی 2-3 لتر فەرقەکە هیچ فەرق ناکە. 3 لتر بەنزین لە ڕۆژێکە، 3 لتر بەنزین پێویستەکە ئەوە گرانیکەن؟ ناوەڵا هیچ پەیوەندی بەوە نییە. وەڵی تر ئەمەی دەستەوە بارزی خۆیان ئارزویان لێ بە یەک لەحزە دابەزێنەوە و مەسڵاتیان لەوانەیە گران بێ. وەڵا پاساوێکی بێ بنەمایە. ئەی نا بۆچی؟ بۆی تەبریدە بۆچی؟ هیچ بنەمایەکی نییە، خۆیان گرانیان کردو تەواو، هەر ئەوەیە تەواو، هیچی تر نییە و مەسڵاتی خۆیانەوە تەواو، هەر ئەوەیە تەواو. ڕۆژێ دوای بای 15,000 دێن 15 پێیان ناگریتەوە. ئەرە وەڵا تاوی بۆ ئەوان شکیت ڕۆژانم غەرامە یەوتر ئەو هەموو کامیرا دانامی بۆ خۆیانە کاک. بەڵا زەعیفە کە ئیلاقەی بۆ چییە؟ سوتەمەنی ئیلاقەی بەسەر تەبید مەبیدەوە هەر نییە بە هیچ شێوەیەک.